دەستپێکیش دەچینە لای تەوەری یەکەممان و میوانێکمان هەیە، ئەویش دکتۆر دەشتی ئەمینە، پزیشکی ڤێتەنەریە و باس لە ڕێکارە تەندروستیەکانی هەڵگرتن و بەکارهێنانی گۆشت دەکەین. کاک تۆر، بەخێر بێ و جەژنی قوربانت پیرۆز بێ. سپاس بۆی کە بەم جەژنە لەگەڵمانایت و ئەرکت کێشاوە کۆمەڵێک زانیاری بەخشیتەوە. زۆر سپاس، جەژنی ئێوەش پیرۆز بێ، لە خۆشیا بن. کاک تۆر، کەی بیر لە بەڕاستی هەڵگرتنی گۆشت بکەینەوە؟ هەر ئەو کاتەی کە گۆشتەکەمان بۆیە یان هەر کە بیرمان لە قوربانی کردن کردەوە ئەوە پێویستە ئێمە بیر لە شێوازەکانی هەڵگرتن و بەکارهێنانی بکەینەوە؟ بەڵێ تەبان، پێشەکی گۆشت لەم چەند ڕۆژە سەبرنێکی زۆر هەیە و خێرێکی زۆر ئەکرێت. هەڵگرتنی ڕێکاری تەندروستی گۆشت ئەوەیە کە گۆشتە سەر دوای سەربڕینەکە، دوای کە تاو خوێنی ڕۆشت و پارچە پارچە کراوە، بەو شێوەیە خۆی لە قەسابخانە فەرمیەکانە و بە شێوازە سەحیەکەی ئەوەیە ئەو گۆشتە بۆ ماوەی 18 تا 24 ساعت ئەمێنێتەوە لە ساردکەرەوەیە کە زائید 4 دەرەجەی سەدیە، 4 بۆ 7 تقریبا لەو بینایە، بۆ ماوەی 24 ساعت، 18 بۆ 24 ساعت دەمێنێتەوە. لەم مەسافەی لەم کاتانە بۆچی ئەوەدانراوە؟ لەبەر ئەوەی کە ئەو گۆشتە هێشتا ماسولکەیە، پرۆسەیەکی بەسەرا نەهاتووە کە هێشتا بێ بۆی کەمە پێڵین گۆشت بۆ خواردن ئامادەیە. لەو ماوەیە ئەو چەند گۆڕانکاریی کیمیایی لەناو گۆشتەکەیا ڕوو ئەیا، لە ڕووی بەهای خۆراکیەوە بەهاکەی زیاترەکە، لە ڕووی تاقیمکردنی گۆشتەکە خۆی بۆ خۆی ترشتێک دروستەکە، ئەم pH ەکەی دائەبەزێت، ئەمە بێتە هۆی لەناوبردنی زۆر بەکتریا بەو شێوەیە و تامیشی خۆشترەکە لە هەمان کاتا. ئەمە بەڵام لە قوربانیە لەوانەیە مەسەلەن و گۆشتە لە شوێنە فەرمیەکانە نەبێت، لەبەر ئەوە شێوازە ڕێکارە تەندروستیەکەی ئەوەیە ئەو گۆشتە دوای ئەوەی کە ئەو کەسە وریەگرێت لە ماڵەوە، تەبعەن ئێمە باسی خێزانەکان کەین کە گۆشتە وەرەگرن، ئێستا ئەومان هەیە هەندێک کەس ڕاستەوخۆ گۆشتەکە بەکارەهێنێت، یا بایەکەن مەسەلەن یا یەکسەرێک کوڵێنن یا برژاندن، هەر چۆنێ بێ. لەبەر ئەوە ئێمە بڵێن نەسیحەتی خەڵکەکەین کە ئەو گۆشتێک کە وەرەگیرێ لە پێش بخرێتە ناو سەلاجەوە، ساردکەرەوەی ئاسایی، لە ناو freezer ەکەی نا، تەنها سارد بێت، 4 بۆ 7 دەرەجەی سەدی، بۆ ماوەی 24 سەعات بمێنێتەوە. دواتر ئەو گۆشتە ئیتر ئایا بەکارێ ڕاستەوخۆ یان خرێتە ناو freezer ەوە هەڵەگیرێ بۆ مەسەلەی بۆ بەستن و بۆ شتان بۆ جارێکی کە بەکار بێتەوە. کەواتە ڕێنماییتان ئەوەیە تەنانەت ئەگەر بۆ نموونە لە کوشتارگەیەکیش ئەم قوربانیەت ئەنجام نەدا، لە ماڵەکانیشا بێ، پێویستە ئەم گۆشتە هەڵبگیرێ. بەس هۆکار چییە لە ناو بەفرگری ئاساییە بۆچی نەکرێتە ناو مجەمیدەوە کە پلەی سەرماکەی یانی پلەی ساردیەکەی زیاترە؟ بەڵێ تەبعەن، وەکو یەکەم جار ئاماژەم پێکرد، گۆشت بە گشتی ئەو فەتری کە پێڵێن chilling بە ئینگلیزی، chilling ئەوەیە سارد دەکرێت. لەم کاتە تۆ ڕێ بە گۆشتەکە ئەیت، ئەکرێ 18 ساعت، ئەکرێ 12 ساعتیش بێ، بەلایەنی کەمەوە ڕێ بۆ گۆشتە ئەی کە هەندێک گۆڕانکاری کیمیایی هەیە لە ناو گۆشتەکە ڕوئەیات، چەند ئەنزیمێکە لە ناو گۆشتەکە چالاکە بێت، وەک وتم ترشێتی گۆشتەکە زیاد ئەکا، ئەمە واکە گۆشتەکە خۆی گۆشتێکی تەندروست بێت، لە ڕووی بەهای خۆراکی و بەهای خۆراکیشی بەرز بێتەوە. بەڵام تۆ گەر ڕاستەوخۆ بیخەیتە ناو freezer، ئەوە تۆ لەوانەیە مەجالی تەواوی نەیەتی ئەو گۆشتە کە بۆ پرۆسەیە تێپەڕ بێت، ئەخەیتە ناو freezer ەکەوە یەکسەر. هەرچەند دوایی تەواو پرۆسەکە بەش لەوانەیە بە شێوەیەکی جزئی ئەمە ڕووبا، بەڵام کە خاو کردتر لەوانەیە هەندێ بڵێن هەندێ پرۆسەی تر هەبێ هەر ڕووباتەوە لە گۆشت بەسەر گۆشتەکە، مەسەلەن ئەوەی کە بڵێن پرۆسەی ئامادەبوونی گۆشتە. بەڵام ئەوە تۆ یعنی مەبەستمان لەوەیە ئێمە لەم قسەیە کە ڕێبین بە گۆشتەکە ئەو فەترەی تەواو کاتەوە، فەترەی زەمەنی کە پێڵێن chilling ئێمە. باشە کاک تۆر، زۆر جوان ڕوونت کردەوە کە ئەمە بەڕاستی شێوازێکی دروست نییە ئەگەر بێت و ئێمە لە بەفرگرا هەڵینەگرین. بەڵێ. بەڵام ئەگەر هاتوو بەم شێوازە خواردمان چ زیانێکمان پێ ئەگەیەنێ؟ یعنی ئەمە هیچ پەیوەندی هەیە بە نەخۆشیە گوازراوانەوە یاخود بەو بەها خۆراکی کە لەم خواردنەیان لەدەستێنین؟ بەڵێ تەبعەن، وەکو ئاماژەم پێکرد هەندێکی پەیوەندی بە بەهای خۆراکیەوە هەیە، هەندێکیان پەیوەندی بە نەخۆشیەکانەوە هەیە. خو گۆشتی ئاسایی چونکە لە هەر شوێنێکا سەر ببدرێت دەستی بەر ئەکەوێت، خۆی لانی هەندێک بەکتریای تیابێت. ئێمە کە ئەو کاتەی ئێینێ دەرەجەی ترشی گۆشتەکە زیاد ئەکات، ئەم ترشیە وا ئەکات ناوەندێکی ترش دروست ئەکات، هەموو بەکتریاک ناتوانێت بژی تیایە، هەندێک بەکتریا لە ناوە بات، یعنی هەر خۆی بە خۆی گۆشتەکە و جۆرە تاقیمکردنێکی بەسەرایەت، ماوەی مانەوەی گۆشتەکە زیاتر ئەبێت و بەکتریاکەشی کەم ئەبێتەوە. یعنی لە سوودی تەندروستەکەی بەو شێوەیە. بەڵام گەر ڕاستە خۆ بیبەستێت، هەر هەر ئەکرێت ئاساییە لەوانەیە زۆر لە کوردستان تەمان ئەو ئەو شتانەیە زۆریش هەبێ بەڵام ئەوەیە دوای کە گۆشتەکەی بڵێن یەکسەر ڕاستەوخۆ ئەیخاتە ناو مجەمیدیەکەوە یەکسەر دوای ماوەیەکی زۆر کەم ئەیبەستێت ئەتوانێت دوای ئەوەی کە خاویان کردەوە تەمان و گۆشتەوە باشە بۆ کوڵاندن تر بەکاربێ و گۆشتە نەک بڵێن بۆ برژاندن و بۆ شێوە بەکاربێت چونکە لە پرۆسەی بەستن و خاو بوونەوەیە گۆشتەکە چی لێ خۆمان ئەزانین ئاوەیەک هاتەوە ئەم ئاوەی کە لەو گۆشت دەرەچێت زۆربەی بە ڤیتامین و کانزاکانە کە لەگەڵ amino acid ەکان کە لەو گۆشتەوە دەرەچێت لەبەرئەوە ئەو گۆشتە وا باشە ئەگەر بەستی بەکاربێت بۆ بۆ سوورکردن یان بۆ کوڵاندن بەکاربێتەوە جارێکی تر. کاک تۆر زۆر جار کابانی ماڵ لەبەرئەوەی پەلەیەتی یان بە پەلەیە چێشتێک لێ ئەنێ دەری ئەهێنێ لە بەفرگر ڕەنگە بە ئاوی گەرمی پیا بکات بە شێواز شێوازی لێنانەکەی تا چەند گرە یان خۆ توانەوەی ئەم گۆشتە ئیتر کە بە کەڵک بێ بۆی ئێمە لێی بنێین. بەڵێ تەبعەن خۆی دوو پرۆسەمان هەیە یانی دوو جوابی هەیە ئێمە هەندێک جار زۆر خێزان هەیە زۆر کابان هەیە مەسەن گۆشتێکی زۆر بەیەکەوە خاتە ناو بەفرگرەکەوە ئەم گۆشتە زۆرە لانێ هەمووی بە یەک جار ناتوانێت بەکاری بێنێتەوە جارێک کە چیەکەن دەرێنێ گۆشتەکە بەشێکی خاوەکات خاوەکاتەوە بەشێکی لێ لێکاتەوە جارێکی خاتەوە ناو بەفرگرەکە ئەو بەشێک کە پێویستی پێی نییە. کەواتە لێرە پێویستە بەش بەش بیکەینە ناو بەفرگرەکان. بەڵێ شتێکی گرنگ ئەوەیە پێویستە بەش بەش کرێ بەشی ئەوەنەی کە تۆ بە جارێک بەکاری هێنی نەک پارچەیەکی گەورەی گۆشت بخەیتە ناو بەفرگرەکانەوە دوایی دەری بێنیت و پارچەیەکی لێکەیتەوە جارێکە بیگەڕێنیتەوە ئەم بەستن و خاو بوونەوە بەستنەوە جارێکیکە خاو بوونەوە ئەمە لە هەموو پرۆسەیەکە ئاوێک ئەیاتەوە خۆی ئەم ئاوە ئاوی ناو گۆشتەکەی تەبان ئەو پڕە لە ڤیتامین پڕە لە کانزا پڕە لەو مادانەی کە سوود بەخشن لەبەر ئەوە باشە ئەگەر بڕیار بوو یەکسەر بچێتە ناو freezer یشەوە بەش بەش کرێت هەر جارێک و بەشێکی لێ دەربێنرێت کاتێ یەکسەر بەکاربێت بۆ کوڵاندن یا بۆ هەر شتێکی کە شای پێیەتی. لە شێوازی لێنانەکەشەوە باست لە کوڵاندن کرد، بۆچی کوڵاندن؟ بۆچی بە یانی زیاتر لە ئێستادا پسپۆڕان جەخت لەوە ئەکەنەوە؟ ئەمەش هەر پەیوەندی بە تای خوێن بەربوونەوە هەیە کە لەم ماوە زۆر باس ئەکرا. تەبعەن کوڵاندن هەموومان ئەزانین لە سەروو 100 دەرەجەی سەدیوەیە. کوڵاندن لەو دەرەجە بەرزەیە زۆربەی ڤایرۆسەکان، زۆربەی بەکتریاکان، زۆربەی کرمەکان ئەوەی کە مشەخۆرن لەناو لەناو گۆشتەکە هەبێت و کابانەکە پێی نەزانێت لەم دەرەجەیە هەموو شتێک لە ناوە با یانی گۆشتەکە ئامادەکە و لە هەمان کاتیشا تەعقیمی ئەکات لەبەرئەوە کوڵاندن پرۆسەیەکی زۆر باشە بۆ گۆشت. لە دوای کوڵاندن شێوازەکانی تر کامانە باشن با پلەبەندیەکیان بۆ بکەین؟ لە دوای کوڵاندن تەبعەن برژاندن باشە دوای برژاندن سوورکردن لە ناو ڕۆنە. چونکە هەموومان ئەزانین ڕۆن لەوانەیە ئەو ڕۆنە مەسەلەن زۆر گەرم کرێت هەندێک مادەی کیمیایی تیا دروست بێت کە زۆر تەندروست نەبێت وەروا چەوریەکی زۆریش لە خۆ گرێت لەو باشترەوەیە کە ببرژێندرێت لەسەر خەڵوز ئەمە شەر پرۆسەیەکی باشە بەس مشکلەی برژاندنەکە ئەوەیە هەندێک جار دەرەجەی ئەو گۆشتە زۆر پلەی گەرمیەکەی زۆر بەرز نابێتەوە ناگاتە ئەو پلەی مەسەلەن ناگاتە سەد. زۆر جار هەر ناو گۆشتەکە خاوە کەس بەڵێ ناو گۆشتەکە سێرەکەی ڕەنگی هێشتا پەمەیی هێشتا سوورە تاوان لە ڕووی بەهای خۆراکیەوە شتێکی باشەوە ئەگەر گۆشتەکە تەندروست بێت و 100% دڵنیا بین کە ئەمە پشکنینی بۆ کراوە و بە پرۆسەکانە ڕۆشتووە کە باسمان کرد هیچ کێشەیەکی نییە بەڵام لە لە کاتێکی لە سەردەمێکا مەسەلەن پەتایکی وەکو پەتای خوێنبەربوون تای خوێنبەربوون هەبێت وەکو ڕێکارێکی خۆپارێزی وا باشترە مەسەلەن تۆزێک لەوە دوورکەوینەوە بە تایبەتی لە قوربانی کردنا چونکە لەوانەیە لە هەندێک شوێن ئێمە هەرچەندە لە هەموو کەناڵ و لە هەموو ڕاگەیاندنەکانا هەموو کەس ئاگادار کراوە کە لە ماڵەوە قوربانی نەکەن بیبەن بۆ سەربڕینخانە فەرمیەکان بۆی پشکنینیان بۆ بکرێت بەڵێ بۆی بەو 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 فلتەرانە بڕا کە باسمان کرد بەڵام ئەگەر هەر نەکرا هەندێک هاوڵاتی لەوانەیە هەر پامەند نەبێ بەوانەوە وا باشترە بکوڵێنن گۆشتەکە. زۆر جار بڕێکی زۆر لە گۆشت لێ ئەنێین لە ماڵەکانمانا ڕەنگە هەمووی نەخورێ لەو کاتە لەسەر سفرەکە هەندێکی ئەکەینە بەفرگرەوە هەڵی ئەگرینەوە دووبارە ئەم شێوازی گەرم کردنەوە و دەرهێنانەوەی لە سەلاجەیە کاتێک کە گۆشتەکە بە کوڵاوی بێ ئیتر بە لێنراوی بێ ئەمەیان چۆنە کاک دکتۆر گەر بۆمان ڕوون کەیتەوە؟ بەڵێ تاوان خوارد گۆشت ناوەندێکی زۆر باشە بۆ بەکتریا یانی بەکتریا لەسەر گۆشت زۆر بە باشی گەشە ئەکات و هەروەها ژەهری دروست ئەکاتەوە بەکتریا لەوانەیە هەندێک جار ئەو ژەهرە نەبنەوە کە ئەو کەسێک کە گەر خواردی لەو گۆشتی خوارد بێتە هۆی ژەهراوی بوون و ڕشانەوە سکچوون و هەتا دوایی باشترین شێواز ئەوەیە چەندێک بەکارەهێنی ئەوەنە ئەوەنە ئامادەکەیت بەڵام ئەگەر ئەگەر مایەوە کرێت بۆ ماوەی دوانزە سەعات لەناو بەفرگرێکی ئاست ناو چوار دەرەجە تا حەوت دەرەجە بێت لەوە زیاتری خایاند بەکتریا زیا ئەکات یا بەڵام بە شێوەیەکی خاو یانی وەکو ئەوە نییە بڵێ. لە ناو لە دەرەجەی ژوورا دایبنێی زۆر بە خێرایی گەشە بکات. بەکتریا هەر هەر گەشە ئەکات تیا بەڵام بە خاوتر. لەبەرئەوە وا باشترە ئەگەر ئەو خێزانە زانیان ئەم گۆشتە بەکار نایە لە ماوەی بۆ مەسەلەن هەمان ڕۆژە بخرێتە ناو freezer ەوە کە ناقس بیستە کە بە شێوەیەکی باش گۆشتەکە هەڵدەگرێت توانێت هەفتەیەک بەو شێوەیە هەڵیگرێت ئەو کاتە گەشەی بەکتریا و هەر شتێک ئەوەسێنێت تیایا. ئەمە زۆر زانیارێکی گرنگە کاک دکتۆر هەمیشە باس لە سوودەکانی گۆشت دەکرێت حەزەکەم لێرە بەڕاستی جەخت بکەینە سەر سوودەکانی گۆشت هەموو کەسێک توانێت سوودی لێ ببینێ لە چ تەمەنێکەوە باشە بخورێت زۆر جار مناڵ ڕەنگە کەمتر ها حەزی بە گۆشت بێ کە زۆر مناڵیان بۆی هەزم نەکرێ زۆر جار ئەوانی کە زۆر بەتەمەنن گەر کۆمەڵێک ڕێنماییمان بێت. بەڵێ تەبعەن هەموو کەسێک هەموو کەسێکی پێگەیشتوو لە ڕۆژانە پێویستی لە 100 گرام بەرەو سەرەوە لە پرۆتین هەیە چونکە لەشی ئێمە بە زۆری لە پرۆتین دروست بووە و ڕۆژانە بەردەوام لەشی ئێمە خانەی تازە دروست ئەکات پێویستی بە پرۆتین هەیە کە وەریگرین هەروەها مناڵیش بە هەمان شێوە بەردەوام لە گەشەکردنە تاکو گەورە ئەبێت ئەویش هەر پێویستی بە ڕێژە پرۆتینێکی زیاتر هەیە باشترین پرۆتینیش کە ئێمە توانین دەستمان کەوێت لە بڕێکی کەم لە خواردنەکە پرۆتینێکی زۆرمان هەبێ گۆشتە لەبەرەوە سەرچاوی یەکەمی پرۆتینە چونکە نزیکی لە 60 زیاتری بە پێی جۆری تەوان ئاژەڵەکەشە گۆڕێت ئەم قسەیە بەڵام بەگشتی باسیکەین لە 60 گۆشت پێکهاتووە لە پرۆتین. ئەمە واکا یانی بەهایەکی باشی ئەیاتێ مقارنەیەکە بە ڕووەکەکان کە پرۆتینیان هەیە ئەوانیش پرۆتینێکی زۆری تایە لە ڕووی amino acid ەکانیشەوە کە هەر لەش بەکاری هێنێتەوە بە دروستکردنی پرۆتین دووبارە ئەوی زۆرە ڤیتامینی هەروەها زۆر تایە بە مەرجێک گۆشتەکە زۆر نەکوڵێت چونکە زۆربەی ڤیتامینەکان مەسەلەن folic acid یان ڤایتامین سی ئەمانە لە نزیکی 70 دەرەجەوە دەستەکەن بۆی کە هەڵەوەشێن. یانی کوڵاندنەکە مەبەستمان ئەوەیە زۆر جار ئەوەندە ئەکوڵێنرێ شی ئەبێتەوە گۆشتەکە هەر رەها نەرم نەرم. بەڵێ زۆر ڤیتامینمان هەیە بەرگەی 15 دەقە کوڵاندن ئەگرێ 15 دەقیقە لەبەرئەوە برژاندن وتمان هەندێک سوودی تری هەیە ئەوەیە زۆر گەرم نابێت گۆشتەکە بەها خۆراکەکەی لەدەست نایەم تیا ئەمێنێتەوە هەندێک شوێنیش هەیە هەندێک کللتور هەیە لە ئەوروپاوانە بە تایبەتی ئەوان هەر بە کاڵی خۆن slice ی تەنکی لەکەن و بەکارێنن هەرچەنەوە لە ڕووی تەندروستیەوە زۆر باش نییە مەبەستمان لەوەیە کە ڤیتامینەکان بەم کوڵاندنە بەشێکیان لە ناوەچن. بەشێکی باشی لە کانزایشی تیایە، کانزاکانی وەکو مەگنیسیۆم و کالیسیۆم و ئەو شێوەیە، ئاسنێکی باشی تیایە بۆ کەسانی کە ئافرەتی دووگیان بێ مناڵ بێت ئاسنێکی باشی تیایە، ئەم ئاسنە تەبعەن یارمەتی دروستبوونی خڕۆکەی خوێنەیات. کاتە ئەوانەی کەم خوێنن بە ئەوانەی کەم خوێنن کەم ئاسن بەڵێ سوودێکی باشە بینن و هەروەها لە جگەریش چونکە جگەر خۆی شوێنی خەزنکردنی ئێمە کەڵێن گۆشت تاوان جگەریشمان هەیە هەر ئەویش هەر گۆشت حسابە بڕێکی زۆر لە ڤیتامین و لە کانزاکان و لە ئاسنی تیا کۆبۆتەوە کە یارمەتیدەرێکی باشە وەکو سەرچاوەیەکی خۆراکی زۆر باشە بۆ ئەو خۆراکانە. باشە کاک دکتۆر هیچ نەخۆشیەک هەیە کە بۆ نمونە بڵێین گۆشت خراپە بۆ یان باشترە کەمتر بیخوا وەک لە کەسانی تر؟ تاوان بێگومان هەموو خۆراکێک بڕێکی دیاریکراوی بە ڕێژەی خۆی باشە. بە ڕێژەی خۆی سوودی هەیە بەڵام لەو ڕێژەیە تێپەڕێتەوە نەبێت لەوانەیە بێتە هۆی زیان. ئەو کەسانی کە نەخۆشی uric acid یان هەیە وەکو پێڵێن داء الملوك ئەو جۆرە ئەو نەخۆشانەوە باشترە کە ڕێژەیەکی کەم لە گۆشت بەکاربێنن وەروەها بەردەوام چەکی خۆیشیان بکەن بۆی بزانن ئایا uric acid و یوریاکەیان لە ئاستێکی چۆنایە ئەو کاتە ئەتوانن بڕەکەی کەم کەنەوە بەپێی پێویست. زۆر باشە کەواتە ئێستا تای خوێن بەربوون ئەو نەخۆشیە گوازراوانەی باس دەکرێ ڕەنگە ئێمە تا ئەو سنوورەی کە گۆشتی قوربانیەکە یەتە بەردەستمان لە دەست خۆمانانەوە بەڵام لە دوایەوە لێنانەکەی ڕەنگە بەدەست خۆمانەوە ئەوە چ ڕێنمایەک بەڵێ شتێکت بیرخستنەوە بۆ تەبعەن لەم ڕۆژانەیە هەر هەر خانەوادەیەک گۆشت وەرەگرن باشترین شت ئەوەیە بە دەستکێشەوە مامەڵە بە گۆشتەکەیا بکەن دەستکێش لە دەست کا ئەو کابانی ماڵە ئینجا دەست گۆشت بەڵێ ئینجا گۆشتەکە چاک بکات ئەو شوێنێکی کە ئەو ئەو چەقۆ و کەل و پەلانەی کە گۆشت بەکەری هێناوە بۆ چاکردنی گۆشتەکە دواتر بیشوات و دەستکێشەکەش فڕێبات دەستکێشەکەی دووبارە نەکاتەوە بەکەری بینێتەوە خوا نەخواست ئێمە باسی ئەوە کەین خۆپارێزی نەکا ئەو نەخۆشیە هەبێت چونکە ئەو ڤایرۆسە ئەگەر بەو شێوەیە دەستت لێیە دواتر خستە ناو مەنجەڵە کوڵانت هیچ مشکلەیەکی نییە بەڵام بە دەستێکی ئاسایی بەکاری بێنی لەوانەیە خوێنەکە بەردەستت کەوێت دوایی ئەو کەسە. برینێک هەبێ لە دەستیا، دەستبەرێ بۆ چاوی، دەستبەرێ بۆ دەمی مەسەلەن ڤایرۆسەکە وەرەگرێت لەو حاڵەتەیا. وا باشترە دەستکێش بەکاربێنن لەم فەترەیا لەم لەم چەند مانگەیا کە مامانە چونکە ئەم نەخۆشیە زیاتر لەم لەم کاتەیا سەر هەڵەیە. بەتایبەتی کە ئێستا هاوینە و گەرمە. بەتایبەتی کە ئێستا بەڵێ هاوینە ئەم نەخۆشیە سەری هەڵداوە لە تەمەن لە لە کوردستانیش بەداخەوە لە چەند شارێکا تۆمار کراوە. لەبەر ئەوە بەو شێوەیە دەستکێش بەکار بێنن هەتاکو ئەم فەترەی کە بە تایبەتی گۆشتی قوربانی باس دەکەین سەبرخانەکان تا ڕادەیەکی باش دڵنیایی تیایە کە گۆشتە مەسەلەن تەندروستە و کێشەی نییە. کاک دکتۆر هەمیشە کێشەمان لەگەڵ ئەوە هەیە بمانەوێ نەمانەوێ هاوڵاتیانێک هەن لە ماڵەوە قوربانیەکانیان ئەنجام ئەدەن بۆ ئەمەش ئەبینین زۆر جار لە شوێنێکە بڕێکی کە قوربانیکە ئەکەن بڕێکی زۆر گۆشتیان هەڵاوەتەوە لە شوێنێکە ئەمە تا چەند تەندروستە ئەم گۆشتە لەویا بمێنێتەوە چ کاتێک بەڕاستی ئەو گۆشتە خراپ ئەبێ بۆن ئەکا ڕەنگەی تر هەموو ئەو بەها خۆراکیەی لە دەست با کە هەیەتی. ڕاستە تەبعەن ئەو گۆشتەی کە بەو شێوەیە هەندێک شوێن هەیە قوربانیەکی زۆر ئەکرێت ئەم قوربانیە زۆرە وا باشترە لە شوێنی فەرمیا بکرێت تەبعەن لەبەرەوەی لەبەر چی ئەگەر نەخۆشیەکیشمان نەبێت کە پەتای خوێنبەربوون بێت لەبەر ئەوەی کە ئەو گۆشتە زۆرە کە دائەنرێ بەو شێوەیە تەبعەن گەرمە بێ گۆشتەکە بە تایبەتی دیوی ناوەی گۆشتەکە زۆر زیاتر گەرمە بێت ئەم گەرم بوونە هەر لە دوای چەند دەقەی ئەوەی کە گۆشتەکە تاو پارچە پارچە کرا دەست ئەکا بە بەکتریا دەست ئەکا بە گەشەکردن تیایا بەکتریا زۆر بە خێرایی گەشە ئەکات تیا چونکە هەموو هەموو شتێکی ئامادەیە بۆی کە گەشە بکا پلەی گەرمیە خۆراکە تیایەتی دەست ئەکا بە زیابوون و تیا لانەی ئێمە هەست بۆکو بۆن هەستی پێ نەکەین یعنی هەست نەکەین کە بەکتریا هەیە لەو گۆشتەیە بەڵام بالفعل بەکتریاکە زیای کردووە لەوانەیە هەندێک جار ئەم ئەم خۆی ئەم قوربان ئەم شێوازە قوربانی کردن و کەڵەکەکردنی گۆشت دەبێتە هۆی تەسەمومکردنی چەند کەسێک. لەبەرئەوە باشترین شت ئەوەیە بەو شێوەیە کە ئەو کەسانە ئەو ئەو دەزگایانە ئایا دەزگا بێت ئایا لایەنێکی خێرخوازی بێت کە ئیکات هیچ نەبێت بەڕادیان هەبێ ئەو گۆشتانە پارچە پارچە کرێت کۆمەڵ کۆمەڵ کرێت و بخرێت ناو بەڕادێکەوە هەتاکو کاتی ئەوەی یەت کە دابەش ئەکرێت چونکە گەر ئاژەڵەکان زۆر بن لەوانەیە چەند سەعاتێکی زۆری پێ بچێت تاکو جارێکە جیا ئەکرێتەوە لەبەر ئەوە خۆی پرۆسکەش بۆ خێر ئەکرێت بۆ خێرخوازیە بۆی کە خەڵکێک بتوانێت گۆشت وەرگرێت ئەگەر بەم ڕێکارە بڕە لەوانەیە هەندێک جار بێتە هۆی زەرەر ئەم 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 جۆرە مامەڵەیە. کاتێک گۆشتێک یەتە بەردەستم زۆر جار ئەبینین بەشێکی ڕەنگە خراپ بووبێ شین بووبێتەوە یانی بە چاو ئەبینرێ یان بۆنەکەی یەکسەر لەوێ هەستی پێ بکەی ئا لێرەدا بەڕاستی پێویستە ئەو گۆشتە بەکار بێت یاخود ئەوەتا پێویستەکە ئەو لای لێ بکرێتەوە؟ بە نیسبەت ئەوەی گۆشتەکە گەر شوێنێک تیا بینی لەو گۆشتەی وەرگرتووە ئەتوانی ئەو پارچەیە فڕێ بەیت بەڵام ئەگەر بۆنی گۆشتەکەت کرد و هەستت کرد بۆنێ بۆنی کردووە ئەو هەموو گۆشتەکە بێ فڕێ بدرێت چونکە بەکتریا لە هەموو لە گۆشتەکەیا زیای کردووە ناکرێت تۆ مەسەلەن پارچەیەکی لێکەی تۆ ئەوی تری بەکار بێنی لەو حاڵەتە گۆشتەکە بە تەواوەتی فڕێ بدرێت چونکە ئەو کاتە زەرەرەکەی لە قازانجەکەی زیاتر ئەبێت. ئەها کەواتە باشترین شێواز ئەوەیە کە خۆمان پارێزین. کاک دکتۆر هەندێک بابەت هەیە لە ئێستایا لە social media یە یانی خەڵک ترسێکی لێ نیشتووە سەبارەت بەم نەخۆشیە گوازراوانە بەڕاستی ئەوەندە مەترسی هەیە لەسەرمان یان بەڕاستی ئەتوانین زۆر بە سادەترین ڕێکار ئێمە خۆمان بپارێزین. بەڵێ بە گشتی یاسایەکمان هەیە لە نەخۆشیە خۆپاراستن باشتر لە چارەسەر بە تایبەتی لە نەخۆشی ڤایرۆسی ئەم قسانە زۆر ڕاستە چونکە ڤایرۆس نەخۆشیەکانی تا ئێستا چارەسەرێکی زۆر باشمان نییە بۆی چارەسەری نیمچەیی هەیە یا چارەسەرێکی وا هەیە کە تەنها نیشانەکان چارەسەرەکە نەک خودی ڤایرۆسەکە خۆی نەیەڵێت تووشت کا مەسەلەن لەبەر ئەوە خۆپاراستن باشترین شتە تای خوێنبەربوونیش نەخۆشیێکی ڤایرۆسیە بە هەمان شێوە لە گۆشتەوە بۆمان تووشە بین لە ئاژەڵەوە مەسەلەن تووشە بین بەس ئەوەی کە خەڵکێکی زۆر تووشەکە کابانی ماڵ تووشەکە گۆشتەکەیە مەسەلەن نەخۆشەکە بەڵێ هەیە و مەترسیشی هەیە و ڕێژەی تووشبوونەکەی مەسەلەن ئەو کەسانەی کە تووشە بن لە 10 کەسا لەوانەیە چوار کەس خوا نەخواست گیان لەدەست بات لەبەرئەوە ڕێژەیەکی مردنی بەرزی هەیە خۆپارشتنیش لێ ئاسانە تەنها دەستکێش بەکاربێنە مێڵە خوێن بەر هیچ شوێنێکت کەوێ ئەو گۆشتە بخەنە مەنجەڵەوە بیکوڵێنە بەو شێوەیە کە باسمان کرد بۆ ڕێکارە کاتە خۆپاراستن ئاسانە لێی وەروەها ئەو گۆشتەش لە هەمووی گرنگتر ئەوەیە سەرچاوەکەی بزانین لە کوێوە هاتووە پشکنین کراوە بۆی لە ئاژەڵەکە لە چ شوێنێکەوە هاتووە مۆری پێوەی veterinary پێوەی ئەم شتانەی کە هەبێت تۆ تاڕادەیەکی باش دڵنیا بیت بەڵام لە کاتی قوربانیکردنە ئەوە باشە ئێمە زیاتر وریا بین زیاتر خۆپارێزی بکەین. دەستەکانت خۆش بێ کاک دکتۆر لە کۆتایی ئەگەر ڕێنماییەکت مابێ شتێک ئێمە ئاماژەمان پێ نەکردبێ و گرنگ بێ کۆتا پەیامی خۆت لێرەوە بگەیەنی. سپاستان ئەکەم ڕێنماییم وەکو ئەوەی باسمان کرد ئەم دەستکێش ئەم فەترانە بەکاربێت و گۆشتیش بەو شێوەی هەڵبگیرێت کە وەکو باسمان کرد بۆی نەبێتە هۆی تەسەمومی چەند کەسێک. وەروە هاوڵاتیانیش ئەگەر ئەیانەوێ خێر بکەن زیاتر بچن لە سەبەنیخانەکانا بیکەن بە ڕێکارێکی باشترا ئەڕوات و ئەو پرۆسانەی باسمان کرد هەموویان تێ ئەپەڕێنێت وەر چونکە لە پێش سەبڕینیشەوە ئەو ئاژەڵانە پشکنینی بۆ ئەکرێ لەبەر ئەوە تا ڕادەیەکی باش دڵنیابی کە خێرەکەت جێی خۆی گرتووە. دەستەکانت خۆش بێت. سپاس بۆ دکتۆر دەشتی ئەمین پزیشکی ڤێتەنەری کە لەم تەوەرەیە لەگەڵمانا بووە.